ئازان و خۆشەویستان بیسەرانی ڕادیۆ میلی گەڕیان بینەرانی پەیجی ڕادیۆی گەڕیان خۆشەویستانم خۆم بە خۆشحاڵەزانم لە بەرنامەیەکی نوێی بەزمەکانی گەڕیانە هاتمەوە خزمەتان بۆ پێشکەشکردنی حەڵقەیەکی نوێ لە بەزمەکانی گەڕیان دیارە ئێمە مەبەستمان ئەو بەزم و گۆرانیە میلی و فۆلکلۆریانەیە کە هەیە ئەمانەیە گۆرانی و فۆلکلۆرە میلیەکان میلیۆدیە میلیە ڕەسەنەکان لە فۆتان بپارێزین خۆشبەختانە لەسەر دەستی نەوەیەکی ئەمڕۆ لەم کوڕە گەنج و لەم خۆشەویستانە لەم گەنجە ئازیزانە ئێستا و هونەرە پارێزرا و ڕۆژ بە ڕۆژ لە گەشەکردنایە کە میلۆدی ڕەسەنە جوانەکان بەکارهێننەوە بە شێوازێکی جوان هاوکات خۆشتان نزانن شەپۆلێکەیە بۆ شێواننی هونەری میلی ئەوش بەکارهێنانی وشەی نەشیا و شەڕەبەندی نەشیا و سوکایەتیکردن بە هونەری میلی ئێمە زیاتر بە ئاراستەی جوانەکەی شەکەین بۆ جوانکردنەوەی هونەر بۆ خۆشەویستکردنەوەی هونەر خۆشحاڵم کامڕۆ دوو میوانی زۆر خۆشەویستم لایە کاکە زانا پێنجێنی گۆرانی بێژی دەنخۆش کە بەڕاستی زۆر کەم دەرەکەوێت لەبەرەوەی ئەم لەو کەسانەی کە حەزەکات کە هاتە ناو گۆڕەپانەکەەوە بە شێوەیەک بێت لەگەڵ چەند میلۆدیەکی جوانانی وکۆنە بۆ کە هەر بۆ زۆر وەری ئیشکات کاکە زانا بەخێر بیت کاکزانە جاگەر لەو مایکەوە دەمە نزیکەیتەوە بۆ مایکی خۆت مەمنون ئەبم بەڵێ کاکزاجان کاکزانەجان زانە پێنجێنی ینی خەڵکی پێنجێنی بەڵێ خۆشەویست و دوێنێ یەک دوو ناوی تریان پێوتم کە لە پێنجێنی ژوا بزانم کاروان شلێریە چێ دوسێ کەسی تری شێدەن خۆش لێ زۆر خۆشحاڵم کاری دیس پێنجێنی هەیەستا کۆمەڵە دەنگخۆش لێ پێیا بۆ سەردەمانێکیش سەردەمی حەمەی مەڵک و حەمە کولاشت و مینە کوێر بۆ بزانم ئەگە بیرت ما بێ هەندێک هونەرمەندە میلیەکانی ئەو ناوچەیە بەڕاستی من هەندێکی بیرە بە بیرۆری مناڵی خۆم زۆر خۆشحاڵم کە تۆش ئەو ڕێچکەی گوتووە کاکە کورد و هارۆنی خۆشەویست بەچی بۆردەوە ئەوی ژێچێک کە زۆر کەم دەرەکەوێت دیارە هەروکو ئارەزومەندێک زیاتر ئیشی کردوانی نیان کردەوە پیشە بەڵام هیوادارم ئەم کەسانە پێش بکەون بۆ خزمەتی هونەری میلی هەر ڕاستەوخۆ من یەکتەنە یەکشتان پێڵم بەزمەکانی گەڕیان ڕاستەوخۆ پێشکەشەکرێ کۆمنتەکانتان هەمووی لەسەر چاوانمان دواتر وەڵامەینەوە و هەروەها ئەتوانن لە ڕێگەی ژمارە مۆبایلی 1970 471 5264 پەیوەندی بکەن بە بەرنامەکەەوە ڕاستەخۆ پێم خۆشە بچینە لای گۆرانیەک و دواتر دەمەتەخی و بەسەراتەکانمان باسی بەسەر چاوان بساجان ئەوانیان بۆ کاتی پرسیار ناسم هەی هاوڕێیان و تەمانم سەپار دەخێر هەی هەناسم هەی هاوڕێیان و تەمانم دووری دواقدایە بمسووتێنێ لە ئازاری خۆماوێنم دووری دواقدا بمسووتێنێ لە ئازاری خۆماوێنم پرسا من لەبەرچی ژوورەکەم وا ڕەزاوایە لێم مەپرسا من لەبەرچی ژوورەکەم
شەکەم وە ڕەزاوایە ئەمڕۆ باخشەی حەوشەکەشمان زۆر بۆن خۆش و گەشاوایە ئەمڕۆ باخشەی حەوشەکەشمان زۆر بۆن خۆش و گەشاوایە سەفار دەخێت ئەی هەناسەم ئەی هاوڕێ هەموو تەمانم دووری دووەختە بمسووتێنێن لە ئازاری خۆماوێنم دووری دووەختە بمسووتێنێن لە ئازاری خۆماوێنم میوانێکی ئازیزم دێ وەگیانم خۆشم ویستووە میوانێکی ئازیزم دێ وەگیانم خۆشم ویستووە هەی نازانی فەرشی ڕۆحم لەبەر پێتا ڕاخستووە هەی نازانی فەرشی ڕۆحم لەبەر پێتا ڕاخستووە سەفار دەخێر ئەی هەناسەم ئەی هاوڕێیان و تەمانم دووری دووەختە بمسووتێنێن لە ئازاری خۆماوێنم دووری دووەختە بمسووتێنێن لە ئازاری خۆماوێنم ئەو کاتانەی کە دەی بۆلام دیدەم ڕوون و پڕنورە بێن ئەو کاتانەی کە دەی بۆلام دیدەم ڕوون و پڕنورە بێن خۆشەویستیم نەگەر بۆ تۆ بۆ عالەمێ سنوورە بێ خۆشەویستیم نەگەر بۆ تۆ بۆ عالەم بێ سنوورە بێ سەفار دەخێر ئەی هەناسەم ئەی هاوڕێیان و تەمانم دووری دووەختە بمسووتێنێن لە ئازاری خۆماوێنم دووری دووەختە بمسووتێنێن لە ئازاری خۆماوێنم. دەستان خۆش بێ دەم خۆش دەست خۆشکە کە عزیزاجان بەسڵام. خۆشەویستان کۆمەڵە کۆمنتی زۆر جوان باتوە سوپاسی بێپایانم بۆ هەرمیان بە تایبەتی ئەحمەد خۆشناوەتی پەیامنێرە خۆبەخش و ماندوو نەناسەکەی ڕادیۆی میلی گەڕیان ئەدمینی پێج و
ماندوونەناس کە زۆر زۆر کارەکە بۆ سەرخستنی ڕادیۆ میلی گەڕیان لە هەولێری خۆشەویستەوە ئەو نووسێتی ڕێزی تایبەتم بۆ مامە جەزای گوڵ زۆر زۆر سپاس دەکەم ڕێزی تایبەتم بۆ تۆ نووسێتی لە هەولێرەوە تا سلێمانی ڕێزمەی بۆ میوانەکان سوپاس بۆ کاک ئەحمەدجان هەروەها ئەمیر ڕەو وەڵا سڵاوتان لێبێ زۆر زۆر سپاس کاک ئەمیرجان کاک بەختیاری خایدیڵە هەر بژین سڵاو لە کاکزای بەڕێز سپاس بۆ تۆ کاکە ئامانج قادر گوڵەکی ناردۆ خۆتان گوڵن کاکە و کارعەلی سڵاو لە کاکزای گوڵ میوانەکانی دەست خۆش سپاس کاکە هاوکارجیان کاک ئامانج قادر زۆر چاومانی کاک کارزان فاروقی هاوڕێی خۆشەویستم دنیا دڵ و گوڵی نردون سێتی بژی جەزای گوڵ سپاس دەکەم قوربانە بم کاکە و کارعەلی چاو ماجەکەم کاکە ئەمانج بەڕێزی محەممەد ڕێبینەوە دەست خۆشکەوە کاکزای خۆشەویست سەر بژی مامەزانە ئەو سەوتار بمێنە سوپاس کاکە ئەیوبی ئوستوار ئەیوبی خۆشەویست ئەیوبەکانی ژەنیاری بەتوانای ئۆرک مامەسەزا مامەسابران بژین ماندوونە بن سوپاسی کاکە ئەیوبجانەکەم وەفاجان نووسێتی سڵاوتان لێبێ سەرکەوتوو بن سوپاس خات و جێسای بەڕێز و خۆشەویست هاوکارعەلەی دەنگ خۆش بێ مامەزانە بەختیاری خایدڵ سڵاو ڕادیۆ میلی گەڕیان سڵاو بۆ تۆی بەڕێز کاکە بەختیارجیان هەردی ڕەو وەڵا سەلام عەلیکوم سەر هەردوو چاوم ئەردەڵان قاسمی هاوڕێی خۆشەویست و هاوڕێی دێرینم هونەرمەندی بەتوانا و دەنگخۆش و بەوەفا و بەڕێز و برای خۆشەویستم کاگە دەڵان قاسم لە ئەڵمانیاوە لە شاری بۆن دەستان خۆش بێ سڵاو لە میوانەکان سڵاو لە کاگزا زۆر زۆر سپاس کاگە دەڵان قاسمی خۆشەویستم نووسێتی نمونۆ زیاد بێ وەفاجان زۆر زۆر سپاس بۆ تۆی بەڕێز و خۆشەویست بەڕێزن هەمووتان ڕێزی تایبەتان هەیە پەیام نێرەمان دوو نەناست و خۆبەخشەکەی ڕادیۆ میلی گەڕیان کاک ئەحمەد خۆشناوەتی لە هەولێرەوە لەگەڵمانە کاک ئەحمەدجان سڵاو لێبێ ڕۆحەکەم سڵاو بۆ تۆی ئازیز ماندوو نەبی زۆر ماماندوو کە دوی بەڕاستی لەگەڵ ڕادیۆ میلی گەڕیان لە خزمەتم وڵاوم بۆتان هەیە لە هەولێرەوە تاک و سلێمانی بە خێرات میوانە بەڕێزەکان دەکەم بە هەماشەوە سەرکەوتو بندیتان تکە بە خۆتان سەرکەوت ئینشاڵڵا بەردەوام و بەردەوام بن مامەجان زۆر زۆر سپاس یاخوا تۆ سەرکەوتوبی ئەمە سڵاو ڕێزمانەیە لێرەوە هەتا هەولێر هەر بمێنی برا جوانەکەی من کاکە خۆشحاڵم دووارە جێنەرەنگتان بین چاو ماجەکەم زۆر زۆر سپاس هیوادارم خۆی یارمەتیمان با بۆی بەردەوام بین و لە بۆ خزمەتی کولتور و هونەرینەتەوەکەم سپاس خۆشەویستم بۆتان هەیە و کاتێکی خۆش چاو ماجەکەم چاو ماجەکەم کاگەمان قادر ڕێز خۆشەویستیم بۆ یەکەیەکی رادیۆکەتان زۆر سپاس کاکە ئەحمەی ساس کاک ئەحمەی ساز ئەڵە من لە دیانەوە سڵاوتان لێبێت منش هەر لێرەوە تا دیانە کاک ئەحمەی ساز دۆستان سڵاو و ڕێزی تایبەتمانێ بۆت خۆشەویست کاکە زاناجان ئەمڕۆ زۆرتە بەزمی گەڕیانە یا بە گۆرانی گەڕیانە و عەدەنی و زۆر باشە زۆربەی کات لەگەڵ کاکە کوردووە بزانم هەر ڕاهێنان بێکەوە ئەو کاتانی کە خۆتان ڕۆژانە بۆ سەرخاڵەکان بەڵێ هەروە یەکتریشمان ناسی و نێوە و کات کوردۆ ستۆدیۆی هەبووە منیش و ئامێری سازیش لەگەڵەوە هەر خۆش کاگەزانم لەگەم لێ ماوە کە فێری ئامێری ساز بێت باشتر شەوە زیاتر دەتوانێت کە خزمەتی هونەرەکەی پێ بکات سپاس دەکەم ئەگەر تۆی گۆرای مێش ئامێرێکی مۆسیقا بزانە زیاتر دەتوانێت پەرە بە هونەرەکەی بە هیوادارم بەردەوام بی لە فێربوونی سازی خۆشەویستی بۆ هەردووشیانەیە منەوە بوو کەسی تر بزین هەڵگەرێک تۆزێ لە کاتی وەڵامەکانە کە دابانجان پێمانڵە دەمی لەو مایکە نزیکاتەوە باشترە بێ بۆی کە بیسەرانی خۆشەویست کاکەزانە وەکو پێمتن بێدەرەوەی کە خەریکی گۆرانی خەریکی فێربوونی ئامێری سازی شەیوادارم سەرکەوتو سپاسەکەم سەرکەوتوتر بن کازانە جەم چینە لای گۆرانی تر بەڵێ فەرموو کوردۆژیان گۆرانیشی بیسەرانی خۆشەویست بۆ ڕێکلامکردن لە ڕادیۆ میلی گەڕیان بۆ بەردەوامبوونی ڕادیۆ میلی گەڕیان بۆی ڕادیۆ میلی گەڕیان لەسەر پێی خۆی بۆستەیە توانێت زۆرتر خزمەتی هونەری میلی بکات هیوادارم ڕێکلامەکانتان بێن بۆ ڕادیۆ میلی گەڕیان بۆ بە مەبەستی خزمەتکردنی خزمەتی هونەری میلی کوردی هیوادارم کە بتوانن ڕێکلامەکانتان بێن بۆ ڕادیۆ میلی گەڕیان بۆ ڕێکلامکردن لە ڕادیۆ میلی گەڕیان پەیوەندی بکەن بە ژمارە مۆبایلی 0 4 52 بچینە لای گۆرانیی مامەزانە پێنج
کزەی بادێ هاور ئاسمانی گرتووە هێوارەیە و داری پاییز ئاهەنگی مرد ناژێڕێ گاڵا گاڵا سەرچۆپی گرتووە گاڵا گاڵا سەرچۆپی گرتووە هێوارەیە و جارێکی تر گۆڕاکەی یاگرمە باوە هێوارەیە و لێیا پرسە ئاخۆشەوان سەرمای نابێ هێوارەیە و لێیا پرسە ئاخۆشەوان سەرمای نابێ سڵناکە لە گرمەی هەور لورە لورەی باران هێوارەیە و زۆر بێنازێ وێنەی دارێکی بێگاڵە هێوارەیە و زۆر بێنازێ وێنەی دارێکی بێگاڵە هێوارەیە و دڵ پڕ غامێ شێژوێ
اگری بوسکا دەستان خۆش بێ دەم خۆش بەڕاستی من ڕۆچوم لەگەڵ هۆنراوەکەی جەنەراڵی پاییز ڕۆحی شاد بێت بەر لە چەند ڕۆژێک ساڵێک تێپەڕی بەسەر کۆچی دوایی فڕینی ڕۆحی ڕۆحی شاد شاعیرێکی هەمیشە زین و محەممەد عومەر عوسمان ژەنەراڵی پاییز کە هۆنراوە جوانە وەم میلۆدیەش لە ساڵی هەشتاکانە توانم بڵم کۆتایی هەشتاکانە لەلایەن دوو هاوڕێی منەوە کە تۆمارکراوێکێکیان کاک هەواری عەزف ڤیۆلینە ڤیۆلایە لەگەڵ خات و ئاڵا عومەر کەس نازانێت ئەو دەنگا ئەو دوو دەنگەن خات و ئاڵا عومەری شانۆکار و کاکە هەواری ڤیۆلا بە یەکەوەم گۆرانیان لە کۆمەڵی هونەرە جوانەکان تۆمار کردووە. کاکە ئەکرەم هەورامی هونەرمەندی خۆشەویست نووسێتی ئەمڕۆوە هەستەکەم دەنگ و پەخش بە جوانی لە لای بەبیستم باشترەوە بۆی مامەزانە لە پەناوت کەمێک خەلاق بۆتی ئایا دەنگم باشە بیستێ مادەم کاگەکرم هەورامی هونەرمەندە دەرەوە نووسێتی ئەمڕۆوە هەستەکەم دەنگ و پەخش بە جوانی لە لای بەبیستم و دەبینم دەستان خۆش بێ سەرکەوتوو بن سوپاس کاگەکرم گیان کاکە ئەوکار عەلی سڵاو لێبێ کاک زەماندوو نەبی سەرکەوتوبی سوپاس دەکەم کاکە بەختیاری خالیدی جارێک تێ من سوپاس دەکەم ڕۆحەکەم محەممەد ڕێبین دڵ و گوڵ و کەمانچە و دنیاە شتی جوایی نردووە کاکە مەجززیرەکی هونەرمەندی دیارینی کەلار و گەرمیان سڵاو ڕادیۆ خەنجیرانەکەی گەڕیان و کارمەندانی عەزیز سوپاس بۆ تۆ ڕۆحەکەم چاوتان ماجەکەم کاگەکرم هەورامی سڵاو ڕێز و خۆشەویستیم بۆ کاک بۆ تاک بە تاچێن دامانی ڕادوجانەکەی گەڕیان بە خێراتی میوانە بەڕێزەکانەکەم سوپاس یەکەم کاک مەجززیرە گەڵە عەسپێکی جوان و پاک ئەدایەکی زۆر خۆش پەخش زۆر پاکە ئەو لە کەلارەوە ئەو نووسین کاکە مەجززیرەک لەبەرەوە دوو دڵمە بە زۆر بە دڵمانە دەستان خۆش بێت سوپاس یەکەم کاکتان تەنیایی ژیان هەڵە سڵاوتان لێ بێ کاک زای بەڕێز سڵاو بۆ تۆی بەڕێز و خۆشەویست شکار حەسەن لە گۆران ئەحمەد کاکە ڕەوەنتەهای خۆشەویستی هاوکاری هەمیشەیمان ڕەوەنتەهای مۆنتێری خۆبەخشی ڕۆح و دڵمان ئەڵێ سەرکەوتوو بن زۆر سوپاس بە قوربان چاو ماجەکەم خۆشەویستان سوپاس بۆ لای کۆمنتەکانتان زۆر زۆر سوپاس بۆ هەموو بەسەرکردنەوەکانتان کاگەکرم هەورامێڵە گۆرانیی خۆشی سەردەمی جیلی ئاڵتونی بە بەڕاستی کاکزانە جوان وتیەوە زۆر سوپاس کاگەکرم گیان کاوانمانی لەستاوتان لێ بێ سڵاو بۆ تۆ کاکاوان گیان چاو ماجەکەم کا کوردۆ تۆش هاوکارێکی باشی کاکەزانایی دەست خۆش بێ جێگە دەست دیارە مادەم هەردووکتان حەز و خوریاتان بۆ هونەر هەیە هیوادارم بەردەوام من بێکەوە ئەو ڕاهێنانە بکەن بۆی زیاتر کاکەزانەجانش بچێتە پێشەوە لە بواری هونەرەکەیە کاکەزانەجان هەوڵداوە زیاتر خۆت ئاوازێ شتێکی تازە بڵێ دیار حەزەکەی ئەو ئاوازانی کە هەیە بیڵیتەوە ئەگە دە من نزیکەیتەوە لەمە کەمە منێ هەوڵم ماوە بەڵام جارێ بەوە نەگەشتم هەچ کاتێ مەبەستمە بتێ کلیپێک بۆ خۆت کلیپێکی تایبەت بە خۆت هەبێ ئایا حەزەکەی زۆر تەبیعیە خۆ زۆر کەسێ هونەرمەندی زۆر دیاریشە کە کلیپ یەکەم کلیپێکە گۆرانی شێک لە گۆرانی بێژگان دەڵێتەوە ینی مەرجینیە بە گۆرانی تازە بچیتەنەوە بەڵام وتم ئایا تۆ لەو کەسانی کە حەزەکەی یەکسەر کلیپێکی خۆت هەبێ ئاوازەکەش تازە بێت یا بوارم بۆ نەڕەخساوە زۆر باشە ئەم وەزعی ئێستاشەوە خۆم کۆرۆنایە وەڵا هەر هونەر و خۆشیەکانی ژیانی هەمووی لەناو بێت خۆش دەزانیت کاکە بیلای پێنجانی کە لێرە میوان بوو دەنگێکی خۆش و ڕەسەنی کوردەواری پێوەیە ئەوە لە هونەرمەندەکانی پێنجەنا بیلای پێنجانیشمان بیر نەچێت ساڵە پێنجانیمان بیر نەچێت کە ساڵە پێنجانی چەندی کۆمنتی نووسی بۆ بڕۆ بۆ دەستخۆشی بیلای پێنجێنە سڵاوتان لێ بێ مامەسە زابەڕاستی دەستخۆشی بۆ جەنابەت و هەموو کارمەندانی سڵاو لە کاکزانای هاوڕێشم سپاس کاکە بیلای پێنجانی حەمە ڕێبین دڵ و گوڵی نردووە ئەچینە لای گۆرانی تر حەزەکەین زۆرترین گۆرانەکانی تۆ لێرە ڕێکۆرد بکەین بڕۆ گەڕیانە کاک
ورد و سەنا پەیمانێ بەسین من و یارەکەم پەیمانێ بەسین من و یارەکەم دەست لە دەستیە دوو لە شارەکەم نە تۆ بتۆرە نە من بارەکەم نە تۆ کۆچ بکەم نە من بارەکەم نە تۆ شین بکەم نە من زارەکەم دەم خۆش دەست خۆش مامە کوردەجان خاتونیان ئەڵە سڵاو سەرکەوتوو بن سڵاو بۆ میوانەکەتان زۆر سپاس خات و جێسیاڵە سڵاوتان لێوێ زۆر زۆر سپاس یەکەم کاکە ئەحمە خۆشناوەتی ئەڵێ ڕادیۆ گەڕیان ماڵی دووەمم بێگومان وایە کاکە ئەحمەدجان تۆ چاومانی کاکە جعفەر جەلالی پەیامنێر و وێنەگر و هاوکاری هەمیشەیی ڕادیۆکەمان ڕا سڵاوتان لێبێ دەست خۆش بێ سەرکەوتوو بن پشتیوانی ڕادیۆکەمانە کاکە جعفەر سیروان کوڕەمەوی هونەرمەند لە هەورامانەوە سڵاو بە کاگزا سڵاو بە تۆی بەڕێز کاک سیروانجان چاو ماچەکەم حەمەڕێبین کاک ئەحمەد خۆشناوەتی ئەو خۆشەویستانی کۆمنتێکی جوانیان نووسیوە دەستیان خۆش بێ بەختیاری خایدی خۆشەویست لەگەڵمانە تا ئاخیری بەرنامە دەسوچاوی خۆش بە سپاس یەکەم بڕیار بەمڕەوە سابەکرد سەرپەرشتیاری گروپی هەڵپەچێ نیشتیمان لەگەڵمان بێ بەداخەوە دیارە بەوەی حاڵەتێکی نەخوازراوە شتێکاتە پێشەوە کە ئامادە نەبوو وە سابەکرد کەسێکی خۆشەویست و دڵسۆزە بۆ هونەری میلی و بۆ نەتەوەکەی و بۆ ئەم خاکە و بۆ کوردستان بۆ نەورۆز بۆ نەنیشتیمانەی و نەتەوایەتەکان هەمیشە و گروپە جوانەی بە شێوەیەک پەروەردەکردووەکە جوانترین هەڵپەرچەی کوردی خزمەتی کولتور و هونەری نەتەوەکەمانەکەن ڕێز و سڵاوی تایبەت دەنێرم بۆ وەستابەکری خۆشەویستی وەستابەکری دوو دەسماڵ هەتا نەڵ هەم دوو دەسماڵ بەداخەوە شەڵا لێرە بۆیە بەڵام هیوادارم دیدارێک تایبەت وەستابەکرد لەگەڵمانە بێت کاکە زاناجان تۆ گۆرانەکان جابەدار ئاگام نییە حەسەنی دەرزی ژەڵی یەک دوو جار جۆم لێ بوو لەم داولا تنازەم لە گۆرانەکانی ئەمڕا چیتری تیاکە ئەمڕۆ خۆتان ئازادن من ناسی ڕەزازی مایکەکە و دوورەکە زاناجانەکە چاوەکان عەفومکە مامۆستا ناسی ڕەزازی مامۆستا ناسیر ڕاز باشە پێمان خۆشە خۆشەویستی کاگە کرم هۆراویە لە سڵاو لە خۆت و کاگە زاجان خەزێنەی هونەری کوردی مای شانازی زۆرینەی هونەرمەندان بە قوربانی تۆم کاگە کرەمجیان چاو ماجەکەم سپاس بۆ وشە جوانەکانە کاکە مەجززیرەك ڕادیۆی گەڕیان تاکە ڕادیۆیە کە خزمەت بە گەشت هونەرمەندانە کات بەبێ جیاوازی دەست خۆش کاگزا خۆشەویستی ئەمان سپاس دەکەم کاکە مەجزیان وەڵی ڕادیۆی ئێمە نیە ڕادیۆی هەموو کەسێکە هەموو هونەرمەندێکی خۆشەویستە ماڵی کەس نییە ماڵی هەمووتانە زۆر جا لە فاسیلەکانە ڕادیۆی گەڕیان ڕادیۆی سەرجەم هونەرمەندانانی هەمووتانە قوربان سواسانەکەم مەچینە لای بەرهەمێکتری کاکە زانای خۆشەویست کاکە سیروان کوڕەمەوی ئەڵێ هەمیشە سەرکەوتوو بن چاو ماجەکەم سواسەکەین گۆرانێکی
دیاکۆی شێخ سالار ڕەسا لە کاکزای خۆشەویست سڵاو بۆ تۆ کاکە دیاکۆ جان. پەیوەندیەکەیە کاک ئەحمەد لە کەرکووکەوە ڕێگەین کاک ئەحمەدی خۆشەویست تا گۆرانی کامادەکەن. کاک ئەحمەد جان سڵاو ڕێزی تایبەتمان بۆ بەڕێزت. کاک ئەحمەد جان سڵاو بۆ تۆ. ئەم کاتە باش ئەم کاتە باش. کاک ئەحمەدی خۆشەویست برای من قوربانی من چاو ناچەکەم بەڕێزی هەر لێرەوە سڵاو بۆ تۆ. میوانەکەش دەکەم سوپاس دەکەم سڵاوی ئێمە بۆ تۆ هەر لێرەوە تا کەرکووکی قوس و چاوی هەمومان. لە کەرکووشی خۆشەویستەوە سەڵاو و ڕێزم بۆتانەیە تا شاری سلێمانی خۆشەویست و بەڕاستی بیرۆکەیەکی باشە هەڵبژاند و ڕادەی گەڕیان ناوی بەخۆیەوەتی هیوادارم کاکە دەزاجەوەک ڕادیەکانی دیکە هەر زۆر نەبێ بۆ بێ هیواداری ئەتا ئەو ڕۆژەی بمێنی دەماجیەشە بمێنی بۆ خزمەتکردنی هاوڵاتیان و ئێوە بە هاوڵاتیانە جوان هاوڵاتیانش بە ڕادیەکەی ئێوە جوانە. زۆر دڵنیا بە کاک ئەحمەد جان ئێمە بۆ خزمەتی هاوڵاتیان بۆ دڵخۆشکردنی هاوڵاتیان لەم هەموو قەیرانەیە لەم هەموو نەهامەتی و ناخۆشی و کۆرۆنا و قەیرانی بودجەی و بێموچەیە ئەمە حەزمان کرد کە شتێ بکەین کە بتوانین دڵی خەڵک خۆش بکەین لەو نەهامەتیانە دووری خەینەوە. کاک ئەحمەد جان وڵای بەڕاستی من دوسێ ڕۆژە متابعەکەم ڕۆژەی کاوەسان و کاوەمەر میوانی بوو ڕاستە فەرمووی. کرد بەڕاستی جێ خۆیەکی دەستخۆشی و سەرهیوا سەرکەوتن و بۆ ئەو میوانە عەزیزەت و بۆ تەواوی تۆجار هیوادارم بەردەوام بن. زۆر زۆر سپاس کاک ئەحمەد جان. چاو ماجەکەم ئەگەر هەر ئەمرێکتری هەبێ پێشنیارێک ڕخنەیەک ئێمە بە چاوانوەری خیلی خۆشەویستی بۆ ئێوە هیچی کەمان نییە کاتە دەزاجان چاو ماتەن تۆ بەڕاستی هونەرمەندێکی بەس بزری. زۆر زۆر مەمنونم کاکە ئەحمەد جان. چاو ناوەکەی خۆت کە دەزای تاس بە ناوی خۆتەوەیە چاو ماجەکەم دەزای کاتێکم مەدانێک دەبوو تۆ دەساس بژەنی بۆمە. وەڵایی بەسەر هەردوو چاوم لە پڕۆگرامێکی تایبەتە ئینشەڵا سازەکەم هێن و خزمەتانەکەم کاک ئەحمەد جان. زۆر سواز دەگەڵەوەی بەڕێز خۆشەویست قوربانە بم. زۆر سواس دەکەم. دیارە دووەم کۆمنتی کاکە بەهرۆز ئایسی کۆمپانی کۆ ئایسی کۆ سپاس کاکە بەهرۆزیان سڵاو لێبێ وەستا گەرمیانی و یارمەنی خۆشەویست هاوڕێی دێرینمان سڵاوتان لێ بێماندوونە بن. سپاس کاکە نەشوان جەمال ئەڵە مامەسایە کاکە زانا چای ماجەکەم شیروان هەورامی سڵاو ڕێز وەک هونەرمەندی هەورامی وەک شیروان هەورامی هونەرمەند سڵاو ڕێز مێ بۆتان بە خێراتنی بەیان بەرزەکانەکەم سپاس یەکەم. با بچین لای گۆرانەکەی کاکە زانا کاک بەختیار عەباس قەرەداخی سڵاو کاک زای گۆڵ بە خێراتنی میوانەکەکەم کاکە بەختیار گیان چاو ماجەکەم سپاس دەکەم. كنت يا بين من عزيز جايان حوشي وحوكو هي روح وشي وحوكو ما قربا ويرحمن عزيز جايان من بيني بوتو هيرو من بيني بوتو صوزا هيلي مويو شاو جوان مرجيتو شريتم يا ناتو من زبم حي رايانيتو
شان عزیز جیان وقدوني توبي هيرو قدوني توبي يا ربا يا ناسين عزيز يا أوري سريكم هيرو أوري سريكم صوزا جوان مرجي تويو من قمش ردم يا ناتو من دبر آي بحي خياني تو تمام ميلد عزيز يا ترنا كمنا دل ويرو ترنا كمنا دل مقر أول روشي عزيز يا جوان مرجي تويو من كم شردم يا ناتو من دبم آي بحي رياني تو دەستان خۆش بێت سەرکەوتوو بن کا کوردۆژە مانوومان کردی ئەمڕۆ سواز بۆ تۆ سواز بۆ ماندووبوونە یاخوا بەخێر بێن بۆ بەرنامەکە کاکە زاناجان ئەمە بە یەک بەرنامە لەم جۆرە بەرنامانە کۆتایی نایەت و دڵنیام چەند جای تر بێکەوە دانیشینەوە حەزەکەم لە بەرنامەیەکی تریشمانەیە بە ناوی یادەوەری هونەرمەندانە کاجەلا بەنیازە چەند هونەرمەندێکی ناوچەی پێنجم بێکەوە بانگێشتوانین سێ هونەرمەند بێکەوە لە بەرنامەی ترراوێ هیوادارم خۆت ئامادە بکەیت و بەشدار بیتەوە من ئەم ئێوارەیە سپاسانەکەم کە مادووم کردن زانەیە بە ڕادیۆی گەڕیانەکە پێمان بڵێن سپاسانەکەم دەستخۆشی لە یەکەم بەڕاستی زۆر سەرکەوتویت بەڕاستی کاک جەزا بەڕێزی سپاس بۆ تۆ دەستخۆشی لە کاکبورانی بەڕێزەکەم ستافی بەرنامە دەستخۆشییان لە یەکەم بەڕاستی ماندوون هیچی کەم نەماوە سپاسانەکەم منش لای خۆمەوە سپاسێکی بێپیانم بۆ کاکە کوردۆ هەیە هیوای تەندروستی باش بووە وەستابەکەری خۆشەویست و خانەوادەکەی و کەسوکار و ماڵەباوانی خوازم سپاس بۆ هەر هەمویان سپاس بۆ خۆشەویستانی بەلای کۆمنت لەگەڵمان نەبوون بۆانی پەیوەندیان کرد سپاس بۆ ئەحمەد خۆشناوەتی لە هەودەری خۆشەویستەوە سپاس بە کاکە دابان و هاوکارانم بانەخان و کاگاوکار و کاکبوران و سەرجەم خۆشەویستان مامەزانێک بۆ سپاس بۆ میاوەرەی کە بەیمەت بەخشی سپاس بە کاکە کوردوارانی و هەتا بەرنامەی تری بەزمەکانی گەڕیان بەخواتان نەسپێرم